ترێسکەی خواری. داوا بڕۆ چای لەوانە بە ئاوی لەوانە بە خزمەتی مشتەری بکە. دەی کوڕم چالاک، ئافەریم. ئەوها دەی زان ئەوانە چیان دەوێت. سلام علیکم. وەستا عوسمان، چۆنی؟ باشی؟ صحت باشە؟ خوبی؟ وەستا برا گەورەی سەرچاوم، وەزعت کووە؟ وەڵا بەتەمای خوا. سەلامەت بیاخوا، زۆر باش، الحمدلله، خۆش بیاخوا، مەمنون، پیرۆزە ئینشاءالله. و چایخانە گەورە بەڕاستی شتێکی باشە، ئەوە ئەوە زۆر تەسک و ترسی. والله دەزانم لەوە. بەرێ. مەزوکەتی و نایە لێرە دۆمینەس بکەی. والله تۆزێک مەشغول بووم لەبەر ئەو مشتەریانەی زێڕی دوشتی وایە. چالاک کوڕم، وەرە چایەک و ئاوەشی لۆ بینە. مەوزوعی چایەکەی لێگەرە قەیناکە نەش خۆم مهم نییە، ئەو جارە مەوزوعی شەربەتێ، شەربەت. شەربەت چیە؟ لێت تێناگەم کاک سالم. تێدەگەی، تێدەگەین و دوایێ. سەلامەت بی یاخوا. دەست خۆش. زانی چیە؟ وەرەقەی کارەبای مۆلیدەی چایخانەکەی ئەولام لە مارێ لەبیر کردیە. بڕۆ لە مارێ لە کنێ گیسخانی برێ ئەو وەرەقەم بدێ، بابت گۆتی بە دەقەش وەرەوە. باشە، بەسەر. دەبڕۆ بەشکی دەبم پارەکەی واسڵ دەکەم. سەر چاو. ئەی وەزعت کۆ باشە؟ الله ئەدزێ بۆ وەزعی زێ. بەخوای باشە، باشە. ئەو ماوە تقریبا لە 95 سابت بووە. ئەوها. ئەو هەزارێک دوتە خوارێ بەسەر دەکەوێت لەو بابەتەیە. ئینشاءالله باش دەبێ، هەروەها نابی بازار. دەزانی بازاڕی ئەوڕۆ بە دەقە و سەعاتە. والله الحمد. ئەمەی سەعب گازینۆ ناتوانین لە دیناری ڕەت کەین. جێمەدە، جێمەدە. ئەمە پێم خۆشە هەکە سای بکەمە 250، لۆم دەرناینی 4-5 شاگرد و کرێ. والله بابا شاق خۆتە. خۆ دەزانی ئەوە گازینۆشە، ئەو گازینۆ ناوم لێ نایە شەوانی هەولێر. وایە، خێردانە ئینشاءالله، شەوەکانیش تا بەخێر دەبی حاجی. إن شاء الله خير دەبی. ئەی ئومورت کووە؟ والله الحمد لله، یا ئیشی مەش وەکی بۆ بە دەقە و سەعات بایە. بەرێ، بەرێ. چەندم پێ خۆش بوو بازاڕی مەش وەکی خۆی نەبایە. ئینشاءالله باش دەبی. ئێ تێ نەگەیشتم مەقسەدی ئەو شەربەتەی چ بوو بە منت بوو؟ والله ئەوی ڕاستی بی، دەزانی چیە؟ ئەو جارە حەزم لێیە مەسەلەی کوردی هەیە دەرێتن ئەوەی من بەڕێ بابێتە سەد بەڕێ. کاکە مەقسەدەکەم ئاشکرایە، حەقی وێ پێشم بگەی، حەزم لێ خزماتێکەمان نێزیکتر و باشتر بی حاجی. مەقسەدت چیە؟ تێناگەم والله، شتەکە لە من زەریا. وەستا عوسمان، خابێ لە مەقسەدی من نەگەی، ئەمە قەدعەن عەیامەک دەبی، چەند ساڵەوە پێکەوە برادەرین. ها کاکە مەسەلەکی کوردی هەیە دەرێ ئەوەی بن بەڕێ بابێتە سەر بەڕێ. پێ دە پێم برێ با خزمەتت کەم، ئەحمەد لە بابە. باش کاکە، زانی چێ مەبەستەکەم چییە؟ مەبەستەکەم ئەوەیە هاتیمە داوای کچەکەی تو بکەم لە بۆ کوڕەکەی خۆم، چە دەرێیت؟ نێرگزکانی چیژم لە بۆ کوڕەکەی تو؟ واللهی. واللهی کاک سالم، ئەمن مانعم نییە. ئێ. ئەگەر ئەنگۆ بە من ڕازی بن، ئەمن مەمنونیم بۆمە. وەی. بەلام ئەو ئیشەی ئەتوو لە بۆی هاتی، ئەو زەمانەی بە خۆت دەزانی ئەمر لە دەست داکو بابی نییە. وەی. ئەمن سم بەدەست نییە هەتا نەچمەوە پرسەکی پێ دەکەم، 2-3 ڕۆژ سەبرم لێ بگرە، خەبەرت دەدەبێت. مشکلە نییە. ئەگەر ئەو ڕازی بوو ئەوە خێر عەلە خێر. ئینشاءالله. ئەگەر ئەویش ڕازی نەبوو، ئەمە برادەری یەکی نابی لێک عاجز بین. زروفەکە ئەو هایە بەدەستەم نوچوون نییە. نا، منیش پێم خۆشە ئەتوو ڕازی بی ئەو ڕازی بی، چونکە ئەوە مەوزوعی دەستنیشانکردن چارەنووسە، مستەقبەلی هەردووکیانە. بەڕاستی بە کەیفی خۆیان، بە زەوقی خۆیان، ئەگەر هاتوو یەکیان ویست، ئەمەش دێن، الحمدلله، پیرۆزە. الحمدلله، ئەمە سمان پێ ناکرێ، ئەگەر ئەوان هەردوولا ڕازی بن معناوەی ئیشەکە بوو. زۆر چاک. چاوان مەمنون. زۆر چاکە ئینشاءالله. یاخوا بەخێر بێ. خێری تێدایە. ئەو دەزانین چیە وەستا عوسمان؟ بەڕاستی منیش دوکانەکان شاگردەکان بەجێهێشە لێن درێکە. مشتەرەکانی دێن، بەڕاستی لەبەرە من نەبی شتەکە باش نابیتن. ئەگەر ڕوخسەت هەبی. خەمن نەبی و دڵگیریش مەبە، ئینشاءالله خەبەرت لە بۆ دەنێرمەوە. ئینشاءالله لەسەر خێرە. یاالله ئینشاءالله خێر. چ نییە؟ بەخێر. مەمنون. وعافیە. چاو کاک سالم. بەس ئەتوش لە بیرمان نەکەی ها؟ لەبیر ناکەین. ناخۆ بەخێر. السلام عليكم. پیروزە، پیروزە، پیروزە. چایخانەی خۆتانە ئەوە گازینۆیە گەورەترە لەوی دی. مەمنونی مام عوسمان، پیرۆزە، پیرۆزە. وەڵی نانا، ئێستا ئەو مەزبووتە، بەڕاستی لەوێ نییە، هەمووی ئەوها وەچی سپرنجی تێک گیر ببووین، هەجێمان نەدەبوو. ئەو ئەنالۆگ بوو، چاخانە نەبوو، بەڕاستی چاخانە چی یعنی ئەنالۆگ بوو، بە زێرە دیجیتەلە کامل خۆش. ئەدی دیجیتەلە وەچی بۆتر گەورەترە، ئەوە گازینۆیە. گازینۆی شەوانی هەولێر لەیالی هەولێر نەتبیستیا حەدیقەشی هەیە لە بۆ دانیشتنێ. بەس مقامی ئەو پیرێژنەکەی کەمە کێ؟ ئوم کەلسوم؟ ئوم کەلسوم بەرێ. کورە ئەوەش پێشان زۆری لێ دایست لەوەی دوا ئەمنیش بە بەردەوامی لێ دەدەم. خەمت نەبی مادام ئوم کەلسومت خۆش دەوێ. ئەمەش ئیسراحەتمان کرد بەسەری دوو ئەرێ بەخوای. دە دانیشە بە کەیف خۆت تاوڵە دۆمینە okay کورە تێنس و بڕیاردیش هەیە. وەڵا. ئەدی هەموومان هەیە. دە باشە مادەم بە ڕوخسەت. دە بڕۆ بەخێر. خواحافیز پیرۆزە پیرۆزە. یاخۆ بەخێر بێ سەرچاو. یاخۆ بەخێر بێ کا عەقڵە. ساڵەکە موبارەکە ئینشاءاللە خۆش. کاکە دەوەرە مەنزەرە ئاوەکمان لۆ بینە. لۆ خۆت لە دەشۆی؟ گوتماندا گەرومان تەڕگە گەرو مارۆ دانە توش. کورە برێ چ؟ خەبەر ئەوە دۆمینەش. خەبەرە چی گەرە سەیرم پێ. دەبەم بژێرە بامەش بزانین. کاکە دونێکە وەچی برێن بەلای کۆتری سەلام دانە دەچوومەوە دەچوومە لای گەراجێ سارم لەوێ ڕاگرتبوو گوتم بەرەو دەچمەوە مارێ لە خۆم کاکە هێدی هێدی شۆڕبوومەوە لە بۆ لای ئەو شتەی شێخی چۆلی کاکە لە ڕێ تووشی مەوزوعەکی گەلە سەیر و سەمەرە بوو دیتم کاکە ئەو خەرکە خڕ بوویتەوە وەڵا بە دووسێ نەفەران لە نەفەرێکیان دەدا وەڵا سەرتان نێشێنم کاکە ئەمنیش چوومە پێش ئەرێ گوتم کاکە ئەوە چییەوە گوتە کورەوەی دەبینیەوە دزەوە وەڵا کاکە منیش خۆم پێ ڕانەگیرا بە سەرین بۆ وەڵا چوومە سەر بۆنیتی سیارەکی نییە هەر وەکی کۆنفرۆکانە نەوانەی ئەوها شاپ موستی داوێت دامە بەر بۆکسە دامە بەر پێلەقان هەندی یەک خەرم لێدا ئەرێ وەڵا وەڵای دوای بەس پێشتان برێم زانی چ بوو مەسەلە ئەتوو مەزانە ئەوانە کابرا دز نەبوو بەس پەزمانەی بە سێ برایان دەیانویست بە زۆری خوشکی خۆیان بەو زاوایان بە تەلاقدان بدەن ئەوجە دەیانگۆ وەڵا دزە. کاک شەعبان ئەوجا ئەتوو پرسیار مشکلەی عالەمەکە مشکلەی خۆت. کورە دەڕاوێستە با مەوزوعەکەتان لە بۆ تەواو بکەم. کورە ئەی دەرەکە لە سەیر و سەمەرەیە ها خۆ لێرە ئەگەڕێ پیاو دوو قسەی تەواو بکە. کاکە وەڵا لەوێن دەرێ ڕۆیشتم هێدی هێدی شۆڕبمەوە حەزمەتە شەقاوم هاوێشت گەیشتمە ڕاستی گەراجێ. وەڵا کاکە وەچی گەیشتمە وێن دەرێ دەبینم کابرا گوا دانیشتیە هەر ئاخۆ فان هەر دەکێشی. وەڵا کاکە گۆتم ئەرێ کابرا تۆ چا خۆفتە دەرێ تو خزمی دزەکەی گۆتی کورە نا وەڵا کاکە من محامی ئەو کە ئەوانە بوومانی لە ناوەندی زادەی شەڕیان دەکرد ئەرێ وەڵا. ئەک دەستت بشتێرە وەڵا ئەتو جارە لە مەوزوعەکە گەشت بووی دەستت بە لێدانی ئەو کابرایە کرد. کورە ئەمن چ بکەم بابە وەکی گۆتیان دزا ئەمن یەکسەر باوەڕم کرد ئەرێ وەڵا. ئاخر زۆر عەیبە بۆ تۆ ئەمسالی وەک تۆ پێش ئەوەی لە شتەکان ورد بنەوە قرار بدەن. کورە کاکە وەڵاهی خەتای من نەبوو بەس ئەوان ئەوهایان لە من گەیاند بە غەلەتیان لە من گەیاند بە قورعان گوتیان ئەو کابرایە دزە بەس ئەمنیش نەدەبای وەڵاهی. وەرەقەکەشی منە. ولو تاخير تابرم گوتمان عورەوە. ئەخر ئەوە هەتا نێردسخان وەرەقەکەی دیتەوە. زری کردی دیار. کوڕ سالە. ئەمەیان ئەوە دەڕۆم هەتا ناو بەزاگە. سان لێرە جوان لە خۆم ناکڕم. وەرەقەکەش دەبەم تەسلیم لەسەر دوای دێمەوە. باشە. بەزاگان لێرە بی. ئێ؟ چاوم ئەمە نەبی هیچ. بەچاوان. ئاگا لێرە بی. باشە. زۆر خێر باش. ئەوەی نەرگز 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 زێنا لەجوابێ ئەوەی نەرگز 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 بخێمی هەلە بۆ منە. باشە بەسەر چاو کاکە هەڵکە پێیان سەر چاو. دانیشە داشی نێردش. ئەرێ والله ئەزانی چی شەکم پێتە؟ خێر. ئەوە ئەوڕۆ برادەرێکی خۆشەویستم لە چایخانەی هاتە لام داوای نێرگزی کردێ لە بۆ کوڕەکەی خۆی ئەوجا نازانم ئەتوو چ دەرێی. ئەوەی ڕاستی بێ باوکی نێرگز ئەمن بۆ خوشکەزایەکی خۆمم دانابوو. ئەرێ؟ ئەتو دیار نەهاتووتە پێش قسمەت نییە و ئەتو تر بۆ خۆت کەیفی خۆشکە. هەکا وەنیە نا قەیدی ناکا. ئەمن وەعدم دایە گۆتم پرسەشیان پێ دەکەم ئەوجا ئەمن وەعدەکەی دە بەجێ دەگەینم پێ جوابتان لە بۆ دەینمەوە ئەتۆش ئەکە بڕۆ نێرتکزم لۆ گاسکە با دوو قسەی لەگە بکەم زام ئەو چ دەرێ شەربەتەکەت بخۆ. باش. نێرگز کچم نێرگز. بەڵێ دایە گیان وە هاتم. وەرە با ببەم. دانیشە چیژم نێرگز. خێر باوکە گیان ئیشی پێم بوو؟ ئینشاڵڵە خێرە خێر. فەرموو. دەزانی چیە کچی خۆم. بەڵێ. ئەوڕۆ برادەرێکی خۆشەویستی خۆم هاتە چایخانەی. زۆر برادەرمە تەقریبەن 15 سالە زیاتر دەیناسم مارەکی ڕێک و پێکن ئینسانەکی چەندی برێ ئەوەندە باشە حتا ئێستا ئەمە درما لێک عاجز نەبووە لەسەر هیچ شتەکی دائیمە سون بەسەری یەک دەخۆین ئەوجە ئەوڕۆ هات داوای توی کرد لە بۆ کوڕەکەی خۆی ئەوجە نازانم ئەتوو چ دەرێی گوتم ڕئی تو وەرگرم. وەڵای باوکە ئەوەی ڕاستی بێ. ئارەزووی خۆتە. قەی ناکە کچم ئارەزووی خۆمە ئەمن دەزانم ئارەزووی خۆمە بەس گۆتم ڕەئی توش وەرگرم ئەگە ئەتوو ڕەئی لەسە نەبی بە خودا هەر هەموو مالی دێ هەولێرم بدەنێ هەموو دنیام بدەنێ ئەمن ڕازی نیمە ئەتوو بمێت بدەم ئیلا دەبی لەسەر ڕەئی خۆت بی لەبەر ئەوەی ئەوە مستەقبەلی تووە دەبی بە خۆت مستەقبەلی خۆت هەلبژێری چ دەرێ چیژم. ئارەزووی خۆتە باوکە. یەعنی ئەتوو ڕازی ئەمە خەبەریان لۆ بنێرم؟ دە باشە مادام وەی لێ هات ئەوە سبەینێ خەبەریان لە بۆ دەنێرم با بێنە پێش بزانم ئەوان چ دەرێن. باشە کیژی خۆم؟ ئەرێ پیاوەکە؟ بەڵێ. ئەو ڕۆژە باسێکمان کرد دەربارەی سالار چی بەسەر هات؟ کام باس؟ نازانم. باسی ژنهێنانەکەی. ئەها ژنهێنان بۆ سالار. ئێمە تەمان نەبووین ژنێکی بۆ بێنین بە هەردووکمان. وەڵای ئافرەت بەو خوایەی خوایەتیەکە ئەبێ ژنێکی بۆ بێنم جوانترین ئافرەتی سەر ڕووی زەمین بێ سوێنیشم خواردووە حەو شەو و حەو ڕۆژ بۆی هەڵەپەڕم. دەی پیاوەکە کەی؟ ئەوە باسی چتان دەکرد بە دوو قۆڵی؟ باسی چیمان دەکرد؟ باسی ژنێنان بۆ فیلم. سالار، ئەڵێ یەکێکت دەست نیشان کردووە بەتەما یەکێکی، بیڵێ شەرم مەکە. ئەگەر بەڕاستیتان ژنم لۆ دەینن ئەمن حەز دەکەم چیژەکەی وەستا ئەوم لۆ بین وەستا عوسمانی. ڕاستی لەبەرئەوەی وەستا عوسمان زۆر زۆر ئەمنی خۆش دەوێ ئەمنیش زۆر زۆر دلم بە کیژەکەی وی خۆشە ڕاستی. سالار گیان بەتەمای ئەو خوا گەورەیە بەیانی سەعات نۆ بێ دە بێ من دێمە لای چایخانەکەتان سەرێ لە کاک عوسمان ئەدەم و بابزانم تامی زاری وەرگرم بزانم چ دەڵێ. وەڵاهی بابە زانیتم لەوانەیە بێی ئیشەکە تەواو. چونکە هەم خارم دەناسی ئەویشی خۆش دەوێ تەعارفەشتان پێ دەکەم دوو قسەی خۆشی لەگەر بکە ئەگەر ئەو ڕازی بی مەعنای وەیە ئەوە هەر نێرگزیش بجێ. یانی تۆ ڕازی بە نێرگز؟ ئا. دێ بە تەمای خۆی. سالار کوڕم چایەکەتانێ؟ بەرێ بەسە. ئیشەکم پێ بوو. بەرێ بەرێ. ئەوە لەبەر تۆوە. هەر عان دەچێ دوکانی سالم زێڕینگری. باشە ئەوە دەبایە سەعاتێک لەوەی پێشتر ئەتوو بناردبایە. بەرێ. دەچی پێی دەرێ برێ وەستان گۆتی ئەو ئیشەکەی کە باسمان کرد بوو. سبەینێ زوو خۆی حازر کا بێ. باشە. باشە؟ سەرچاو. هەر ئەنعام بڕۆ. باشە بەسەر چاو. ئەوجە وەرە. ئەمە چاوەڕێی چ دەکەم؟ وەستام نەمنێرتە کوێن دەرێ. بابیشم هەنەگایشتە چ. ئەمە دەترسێم بام پەشیمان بوویتەوە بەتەمانیە نێرگزم لۆ بخوازی. یاڕەبی خوایە لۆ خاتری گەورەیی خۆت بابم بە سەلامەتی بگاتێنە بەڵکو داخوازیەکەم لێ بکەم. وەستا عوسمان دەزانی ئەو سالارە کوڕێکی زۆر چاک و ئاقر و گوێڕایەلە ئەمە زۆر زۆرمان خۆش دەوێت. ئەرێ وەڵا کاک ئازاد ئەوەندەی لێ ڕازیمە ئەوەندەی لێ ڕازیمە هەتا خوا دەرێ بەسە. ئەوەندە کوڕەکی باشە ئەگەر کوڕی خۆشم با هەر ئەوەندەم خۆش دەوێت زیاتری هەتا ئێستا ڕۆژێک لە ڕۆژان کەس نەهاتیە گازاندەی لەو کوڕەی بکا ئاخە لۆیە ئەمن خۆشم دەوێت گوێڕایەلە گوێڕایەل. وعليك السلام ورحمة الله. وتی بۆ وەستا عوسمانی بدەی زۆر زۆر لێی مەمنونە یا ربی خوا لە دڵی هەردێتەوە وتی ئەگەر قەبر و سیرەیشی بە دیاری دەبم ئەرێ وەڵا خۆ بە دیاری نات ئای دەستت خۆش بی کوڕم ئافەرین. دەبڕۆ دە سەریشی خۆتەوە جەماعەت داوای چایە دەکەن ئەوانە داوای ئاوی دەکەن بۆ بزانن چیان لەوێ بیان دێ. کاک سالار سێ چاومان لۆ مینە کاکم. بەسەر چاو بەسەر چاوەکە دەی. وەختەکە تەواو بوو با بشینە. یاخۆ سپاست دەکەم وەستا عوسمان وەستا جان ئەوە بابمە یاخۆ بەخێر بێ سەر بەسەر سەرماتی. جێبەجێ دەکردی. ئای سالار! ئەرێ بەڕاست دایکە باوکم بۆ عاجزە؟ باوکەوە چتەوە بۆ عاجز دیاری چی بووە؟ وەڵی ڕۆڵە نازانم بۆ باوکە عاجزە ئەوە ئەنی سەعاتێکە لێ پاڕم زان بۆچی نازانم سەبەبەکەی چییە. کچم سالار سالار. چی بووە؟